ئەمڕۆ لە بەدواداچوونێکی تایبەتە تیمی کەناڵی ڕێگا نووسنگەی گەرمیان گەڕانەوەی کاروانەیەکی دیکەی خێزانە ئاوارەکانی بۆ سنووری شارەدەی سادەی سەر بە شارۆچکەی خانەقینی ڕووماڵ کرد ئاوارەکان خۆشحاڵن بە گەڕانەوەیان بەڕێوەبەری شارەدەی سادیەش بە ژمارە ئاماژە بە گەڕانەوەی ئاوارەکانی سنووری شارەدەکەی دەکا ئیما فرا خۆش بووین بۆتینم بۆ مانتەقای خۆمانە فرەفرا خۆشەوە بمانە ئیما ئیسا هاتیمە بۆ ماڵ خۆمانە لە مەرجانە بووی من لە زیەوەی دو ساڵە لێ لە دەرچیمە لە خانەخین بووین وەڵاوار بینە تەکرن سێ ساڵە ئەرگەڕێنەوە بۆ مەرجانە ئینشاء لە کەلار بین ئەمڕۆژ 500 عائلە گەڕێت بۆ سعدیە دەگەڕێک گەڕێک مەرجانە و بنیوێس تا ئیسا 2750 عائلە گلەوخات بۆ سعدیە تقریبا 4000 عائلة ترماوة خليط نعم خليط كرد و عرب حسين ياور لنوسينغي خانقيني كوچ و كوچ بلاني سر بحكومتي ناواندي آشكراي کرد او خيزان آواراني كام رو گراو نتوا لكرد و عرب پيكاتون هاوكاد آماجي بو اوش کرد كا هاوكاري ريخرا و خيخوازيا كان بطواوي آواره كان دگينن تيمي كنالي ريگا بياوري هزي حجد شابي شارەدەی سادیی بەسەر کردەوە خەڵکی و شارەدەیە جەخت لەسەرەوە دەکەنەوە کە تەواوی نەتەوەکانی ناوچەکە پێکەوە وەکو برادەژین هاوکات فەرماندەیەکی حەشتی شابیش ئاماژەی بۆ ئەوە کرد کە هەماهەنگی لە نێوان ئەوان و هێزی پێشمەرگەی کوردستاندا هەیە ئێمە شارە سعدیای من شارەگەمان کورداتی عەرەو هاتی تورکمان هاتی فەرقمان نیە مەمنوونی من ئەرای مدیر ناحیە فرقنا قردد وراي حجز الشعبي علاقي ايمو بشمرغا يكي من اوانا يك سنگري مي ما نيري من لان اوانا بشمرغا ضد داعش ايما ضد داعشيم خاص اوانا شون قرتنا هن خوان قرتنا حدود خوان قرتنا ايما حدود خوان قرتنا اگر هيسا يك هجومي بوغا من بشمرغا ايما اول واحد ديني دمان شمنا بشت لبشت بشمرغا وسي من خاص هر چشتي بو هيسا ايما ديك بيراك قبل شن روجي واجبات داشيم وكان ماسي تبيا من لولو خاص وشي من هم قرتيم لليان وهم عبواد قرتيم وهم سيارات لليان قرتيم ايما ولا بشمرقه قشت مان يكسن قريم ان شاء الله داعش نيميني امرو 500 خيزاني ديكي عواري كرد و عرب قرانو بو قندكاني سنوري شارده سادي سر بشاروشي خانقين آواركان داواكارن لپاش قرانوشيان هاوكاريان بكريا بهوكاري اوي كاليستادا دوخي امني ناوچكا جواز پێشووتر ڕووی لە باشی کردووە ڕێکخراوە جیانەکانیش بەڵێنیانداوە کە هەمانگی ئاوارەکان بکەن بڕیار محەممەد کەناڵی ڕێگا شارەدەی سادیەی سەر بە شارۆچکەی خانەقین